من دەمەوێت بە هەردوو هاوکاری خۆشویست بڵێم هەردووکیان بێژێری هەواڵەکان بوون و هەواڵەکانن. دوو هەواڵی بە پەلەمان هەیە بەبێ ئەوەی سعیتیا بکەن ڕاستەوخۆ دوای سلایدی بۆ نمونە ئەو هەواڵە دەگەڕێنەوە هەواڵە گەهێنە بەردەستان. باشە وەکو دوو بێژەر یەکەم جارەوەی کاکە هەندرێنێم بۆ ئەوی زرێ زوو فرسد نەهێنێەوەی خۆی بخوێنێتەوانەیە کامێراکەتان کامێری کەماە. باشە ئامادەن یەکسەر دەست بە سوپرایزەکانمانەکەین زۆرتر دەمەوێت کەشوهای ستۆدە خۆشکەم و پێویستمان بۆەوەی مۆرالمان بەرزبێت. یەکەم هەواڵ دەدەم بە کاک هەندرێن هەرێستام هەواڵە بە پەلەیە گەیشتۆ و ڕاستە خۆ فەرم و سێری کامێرەکە و بڵێ کە هەواڵێکی بە پەلەت بەدەست گەیشتۆ. سلاوتان لێبێ بە ڕێزان، هەر ئێستا هەواڵێکی بە پەلەمان بەدەستگەیشت. ڕاستەوخۆ لە ستۆدیۆی ئەڤین ژنوژیان لەگەڵ هاوکارم زرێبار هەورامی گرنگترین هەواڵەکانی ئەمڕۆتان پێشکەش دەکەین. لە ئاکامی شەڕ و پێکدەدانی نێوان کرێکارانی کارگەیەکی دروستکردنی جلوبەرگ و خاوەن کارگە، چوار کرێکار خاوەنی کارگەکە و چوار کرێکار بە سوچی بریندار بوونە خاوەنی کارگەکەش لەبارێکی نادیێژیردا. پێامنێری ئەڤین ژنوژیان کە لە نزیکە ئاگاداری ڕووداوەکەیە لە زاری شایەت حاڵەکانەوە ئەوەی گواستەوە کە شەڕەکە سەر لە بەیانی ئەمڕۆ هۆڵی درمانی کارگەکە ڕوویداوە. دوای ئەوەی خاوەن کارگەکە بە تووڕەی خۆی کردووە بەناو هۆڵەکەدا و دەنگی بەسەر کرێکاراندا بەرز کردوتەوە. لە دوای ئەوەی کرێکارەکان بەدەسەر جەمەی کۆبوونەتەوە و تا لە توانایاندا بووە بە مقەست و تۆپی مقاش و قوماش و کەرەستەکانی بەردەستیان لە خاوەن کارگەکەیاندا و خاوەنی کارگەکەش لە ئاکامی بەرگری کردن چوار کرێکاری بە سوچی بریندار کردووە. بەپێی ئەو زانیارانەش کە لە سەرچاوەیەکی تایبەتەوە دەست ئەڤین ژنوژیان کەوتووە، خاوەنی کارگەکە ناوی زرێبار هەورامیە و بەهۆی لێدانی لەلایەن کرێکارەکانەوە لەبارێکی نادیێژیردا ڕەنگە وەک باینجان ڕەش هەڵگەڕاوە و کەسوکارەکەشی نەیانتوانیوە بیبەنە نەخۆشخانە چونکە پۆلیس بە دوای دادەگەڕێت. ئەمە هەواڵەکەی هەندرێن بوو بە پەلە بوو هەواڵەکەی لەبەر ئەوە قوماشی کرد بە مەقاش کێژەنیە. ئێستاش یەکسەر تۆ بۆ ئێستێنیتەوە زرێ فەرمو یەکسەر هین و ئەوانە نەکەم بۆت نووسراوە چی بڵێ؟ بەڵێ هەندرێن هەر لە درێژەی ڕوودا و خێرا و کتوپڕەکانی ئەمڕۆ پەیامنێری ئەڤین ژنوژیان ئەوە شڕاگیان کە ئەمڕۆش لە شاری هەولێر ڕووداوێکی هاوشێوەی لێدانی هاوڵاتی ڕوویداوە بەڵام بە هۆکار و وردەکاری ترەوە. پاش ئەوەی سەلەبەیانی ئەمڕۆ گەنجێکی تەمەن سیوسێ بۆ کڕینی هەندێک پێداویستی ڕۆژانە چوەتە مارکتێکی گەڕەکەکەی خۆیان، خاوەن مارکتەکە تا لە توانای داهەبووە چون گرتوویەتی و لەگەڵ شاگردەکانی ئێوە بێژێرن نادە پێ بکەنن منیش مدیرتانەمە گینە دوایی دەرتانەکەم. پێامنێرمان ئاماژەی بەوە کرد کە ناکۆکی نێوان خاوەن مارکتەکە و هاوڵاتیەکە مێژوویەکی کۆنتری هەیە و هۆکارەکەی بۆ ئەوە دەگەڕێتەوە کە چەند مانگێکە هاوڵاتیەکە شیر و دای بوو پێداویستی منداڵەکانی لای مارکتەکە دەهێنێت و پارەکەی نادات. خاوەن مارکتەکەش کە چەند جارێکی تر ئاگاداری کردوێتەوە کە قەرزەکەی بدات، ئەمڕۆ زۆری بۆ هاتووە و ئازاری هاوڵاتیەکەی داوە. هاوڵاتیەکە ناوی هەندرێن عەبدوڕەحمان و پێشکەشکارێکی دیاری یەکەی لە کەناڵە ئاسمانیە کوردە بەناوبانگەکان و بەهۆی ئەوە زبری بەری کەوتووە ئێستا لە نەخۆشخانە لەژێر چاودێری وردایە. تیمی ئەڤین ژنوژیان لە کامێرەکانی چاودێریەوە دیمەنەکانی شەڕی نێوان خاوەن مارکتەکە و هاوڵاتیەکەی دەست کەوتووە، بەڵام بە داوای لێبوردنەوە لەبەر ئەوەی دیمەنەکان توندوتیژی زۆریان تێدایە ناتوانین بۆ ئێوەی ئازیزی بگوازینەوە. باسپاسەوە لەگەڵ هاوکارم هەندرێن عەبدوڕەحمان، هەواڵە گرنگەکانی ئەمڕۆمان پێشکەش کردن. خواتان لەگەڵ و هەرگیز شەڕ و ناخۆشی نەبینی.
دینرانی خوشی سرنش تن راگشم بو اوی که اگر حالا وشکان ها به لبروی حالا که با پلا بود دواتر خوان به نو استودو شاشیان ها اوتو کیو پیلن لبه دی خوان نوانه اصانتر وشکان گوره فقیران زور